تەوەرەکانمان ئەمڕۆ کۆمەڵک تەوەری تایبەت ئامادەیە. یەکەم تەوەر کە قسەی لەسەرەکەین کۆمەڵێک توێژەر مامۆسای زانکۆ لە زانکۆی سلێمانی هەستاون چوون بۆ ئەم شارباژێڕی خۆمان 50 گوند خاکەکەیان توێژینەوەیان لەسەر خاکەکەی کردووە پەینێکی بڕشتیان جۆرێک لە پەینەوە پرۆژەکەیان وا ئۆرگانیە پرۆژەیەکە پەینی ئەندامی بڕشتە ئەو لە ناوچەی شارباژێر خستویانەتە ڕوو و داتا و زانیاریان لەسەر خاکی ئەو 50 گوندە کۆ کردوێتەوە و ئەمانە لە ئایندەیە ئەیەن بە دانیشتوانی ئەو ناوچانە بۆی بزانن چۆن مامەڵە لەگەڵ خاکەکانیان ئەکەن بۆ چاندن و ڕواندنی نەمامەکانیان چۆن مامەڵە لەگەڵ بەروبوومە کشتوکاڵیەکان بکەن ئەمە پڕۆژەیەکی زۆر زانستی گرنگە کە ئێستا زۆر بەڕێز دکتۆر ژینۆ خالید بەڕێوبەری پڕۆژەی پەینی ئەندامی بڕشت لەلامانە قسە لەسەر ئەم پەینەش ئەکەین چییە لە ستۆدیۆ ئامادەیە فەرموو دکتۆر ژینۆ بەخێر بیت بەخێر بیت دکتۆر بەخێر بیت بەیانی باش بەخێر بی سەر چاو بەخێر بی فەرموو فەرموو باشی دکتۆر بەخێر بی دکتۆر گیان بەیانیت باش دابەشبوونی کشتوکاڵی و ژینگەیی و شیکاری خاکی شارباژێڕ ئەمە چۆن وەکو پڕۆژەیەک دەستتان نایە دوای باسێکی پەینی بڕشت و ئەندامی بکەین؟ ڕاستێکی خۆی بیرۆکەی پڕۆژەکە سەرەتا دەستخۆشیتان لێکم کە توانیتان ئەم بوارمان بۆ بڕەخسێن کە بین لێرە بە باشی و بەوردی باسی بابەتەکە بکەین لە ناوچەی شارباژێر ئێمە وەکو کۆلێژی زانستە ژینگەیەکان هەر لەوێین بڵین لە چوارتاین ڕۆژانە ئەمان بینی پینێکی ئاژەڵی زۆر فڕێ ئەیرێ لە ناوچەکە بەبێوی ئیسفادەی لێ بکرێت و یەکێکیش لە ئەو دراوسێیانەمان بڵین ئاژەڵداری ئەکرد ڕۆژانە پینەکەی نا لە پشت کۆلێژەکەەوە فڕێ ئەیا بەبێ سوودی لێ بینێ و لە هەمان کاتیشە لە ڕووی جوانکاری ناو شوێنەکە زەرەرێکی یابوو لە جوانی ناوچەی شاربا چوارتا لەو ناو ماڵەکانە بوو بۆیە بیرۆکی ئەومان بۆ دروست نەبێت. بەڵێ لە ڕووی ئەوەی کە ئەگەر ئاژەڵێ نەخۆش بێ پیسایەکی ڕاستەخۆ بچێتە ناو ماڵەکان و نەخۆشیەکە بڵاوکات و بۆیە بیرمان لەوە کردوە چۆن ئەمە بکەینە پڕۆژەیەکی وەبەرهێنان بێت لە هەمان کاتا و پڕۆژەیەکی سەوز بێ و لە خزمەتی ناوچەکەیا بێ بۆیە بیرمان لەوە کردوە کە پێینێکی ئەندامی دروست بکەین تایبەت بێ بە ناوچەی شارباژێر و ناوەکەشی هەر ناوێکی کوردی بێ کە لە داهاتووە چەند جارێک دووبارەیان کردووە بەم مێتۆدەی ئێمە مێتۆدێکی زانستیە و لە ماوەیەکی زۆر کەما لە ماوەی 18 ڕۆژە پەینەکە ئامادە بێ بەکار بێن بۆ خاکی کشتوکاڵی ناوچەکەیان بۆ لەلایەن جوتیارەکان و بەکار بێنێ جا گرنگی لێرەیە پڕۆژەی پەین زۆر زۆر هەیە لە کوردستانە ینی کارگەمان هەیە پەین دروستەکە جۆری جیاوازمان هەیە هەر جوتیارمان هەیە خۆیان پەین دروستەکەن بەس جیاوازێکی ئەوەی ئێمە لەگەڵ پڕۆژەکانی ترا چییە جیاوازێکی لەوەیە خۆی بینێتەوە هەم پڕۆژەیەکی هۆشیاریە هەم پڕۆژێکی زانستیە هەم پێکەوە لایەنی ڕێکخراوەیی ناحکومی و لایەنی زانستی و جوتیارەکانیش و خەڵکەکە بەشێکن لە پڕۆژەکە. سەرەتا مەرحەلی یەکەمیان کە ئێمە ویستمان دەست بکەین پڕۆژە بۆ پڕۆژەی بینی ئەندامێکە ڕاستێکی هیچ داتایەکمان بەردەستان نەبوو ئایا چەندێک خەڵکی ناوچەکە خەریکی کشتوکاڵین ئایا چەندێک خەریکی ئاژەڵدارین چەندێک سەرچاوەی پەینمان ئەبێ ئەگەر ئێمە دەست بینە ئەم پڕۆژەیە بۆیە لێرە یەکێک لەو داتایانەی کە ون بوو بۆ ئێمە لە هەر شوێنێک ئەمان پرسی ئەیان داتایەکی وا خێرا و وا بەرچاو بەردەست نییە بۆ ئێمە کە ئێمە بتوانین پشتی پێ ببەستین پیشانی ئەو ڕێکخراوە نێودەوڵەتیانەی بین کە بە سوپاسەوە ڕێکخراوی سیدا و لەگەڵ WFO WFP کە هاوکاری ئێمەیان کردووە لە ڕووی سپۆنسەری داراییەوە کە بڵێین قەناعەتیان پێ بکەین ئەمە سەرچاوەی پەینەکەی ئێمە ئەتوانین ئەم پڕۆژەیە بەردەوام بێت چونکە خۆتان زانن سپۆنسەر کە fund ئەکا ئەڵێ بێ fund ی پڕۆژەیە بکەم کە بەردەوامی هەبێت و سوودێکی گەورەی هەبێ impact ی هەبێ بۆیە کە گەڕاین پێویستمان بە survey یەک بوو survey ەکە بە خۆشحاڵیەوە دامەزراوەی میت میت Foundation خۆیان ئیشی تایبەتیان لە داتا و میت و سید و ئەزانم ئەوانەش ئەبینین لە دیمەنەکانە. میت Foundation بەڵێ. سیدی تیا نییە؟ نا سیدا ئەوە ڕێکخرا ئەوە سیدا ڕێکخراوێکی سپۆنسەرە جیاوازە. ئەساسیەکەیە بەڵێ okay ئەوە تەواو سویدیە باش. لەبەرئەوە چیان ئەوان دا. professional ن خۆیان لە database ەکە پەیوەندیمان پێوە کردن ئێمە بابەتێکی وامان هەیە بە خۆشحاڵیەوە ئەوان هاتنە پێشەوە و ئەرکی تەواوی database ەکە بە سپۆنسەری داراییشەوە و بە تێچووی dashboard ێکی گەورەیان دروست کردووە بۆ داتاکان لەلایەن ئەوانەوە ئامادە کراوە یانی پێم خۆش بوو لە داهاتوێکا خۆشیان بانکەن یانی بە وردی باسی ئەوکەن ئایا ئەو گیر و گرفت و challenge انە چییە کاتی ئەوان database ێک کۆکەنەوە و ئەیکەنە ناو dashboard ێکەوە کە یانی لەو database ە چیان کۆ کردووەتەوە؟ database ەکان شیکاری خاکی ئەو 50 گوندەیە؟ لەسەر چییە؟ لەسەر ئەساسی کشتوکاڵی چەندێک خەڵکی ناوچەی شارباژێر کە چوار ناوچە بڵێن دابەش بووە بەسەر چوار ناوچەی سەرەکیا، چەندێکیان خەڵک خەریکی کشتوکاڵین، چەندێک خەریکی ئاژەڵدارین، ئایا ئەگەر ئێمە داوای ئەم پەینەمان لێکردن ئەوانەی کە ئاژەڵداریەکەن ئامادەن پێمان بن بۆ ئێمە ئەم پڕۆژەیە بکەن یانیش نا بە خۆشحاڵیەوە 80% بەرەو سەر ئامادەی خۆی دەربڕی بۆ پڕۆژەکە و لە هەمان کاتیش یەکێک لە داتاکان کە زۆر خۆشحاڵی بوو ئەوەش یەکێک لە پرسیارەکانە ئایا ئەگەر ئەم ئەم پەینەی تۆ، بڵێین ئەم پاشماوەی ئاژەڵەی تۆ بوو بە پەینێکی ئەندامی ئامادەی بۆ خاکی کشتوکاڵی کە لە پەین لە بری پەینی کیمیایی بەکاری بێنی، لەوەشیانا هەر بەڵێ، وەڵامی تەواویان وابوو. بەڵام ئەمە هەتاکو بەڵێ. ئێستا هێشتا بەکاریان نەهێناوە وایە؟ نەخێر هێشتا بەکار نەهاتووە. بۆیە بەشێکی داتاکان کشتوکاڵی بوو، ئایا بە چ ڕووێکی کشتوکاڵەوە خەریکە، سەوزەوات ئەکا، میوەیە، بەرهەمە کشتوکاڵیەکانی بەروبوومی حەقلین وەکو گەنم و جۆ و بڵێن خۆراکی ئاژەڵییە، بەشێکی کشتوکاڵییە، بەشێکی ژینگەییە، بەشێکیشیانی تایبەت بوو بە شیکاری خاکی ناوچەکانیان، واتە لە هەر گوندێک کە ڕاپرسی کراوە لەم گوندە نمونەی خاک وەرگیراوە، شیکاری بۆ کراوە بۆ ترشی خاکەکە، بۆ ڕێژەی کانزاکان تیایە، بۆ ڕێژەی ئەو مادە خۆراکیانی وەکو نایترۆجین و پۆتاسیۆم فۆسفەیت کە سەرەکین، ئەساسین بۆ خاکی کشتوکاڵی کە NPK پێ ئەڵێین ئێمە ڕۆژانە جوتیارەکان لە ڕێی سەمادی کیمیایی و پەینی کیمیایی ئەخەنە سەر خاکەکانیان. باش دکتۆر ژینۆ ئەم شیکاری خاکە دواتر ئەنجامەکەی چۆن سوودی لێ وەرەگرێت هەر بۆ ئێستا باسی بەرهەمهێنانی بکەین. پەینەکەیە یان نا بۆ دواتر بەکارهێنانی خۆی پەینی داش سەماد؟ بۆردەکە دوو ئامانج ئەخاتە ڕوو، یەکێکیان ئامانجێکیان ئەوەی ئایا ئێمە سەرچاوەی کشتوکاڵی بە چیەوە خەریکن و چەندێک شپەینی پێویستە بۆ خاکە کشتوکاڵەکانمان و ئایا پاشماوەی ئاژەڵیشمان هەیە بۆ پڕۆژەکە ئەم بەشێکی بەشێکی تری لە ڕووی هێڵسی خاکەکەیە تەندروستی خاکەکە ئەم شیکاری خاکە چیمان پیشانەیە واتە پشتمان بە چەند indicator ێک تێستێک بەستۆک و مادی ئەندامێکیەتی لەگەڵ کانزا و مادە خۆراکیەکانیەتی بۆیە بزانین تەندروستی خاکی شارباژێر پێش ئەوەی ئێمە دەست بکەین بەم پڕۆژەیە لە چ ئاستێکایە و دوای ئەوەش کە ئێمە ئەم پەینەمان یایەوە بە خەڵکەکە خۆیان بەکاریان هێنا بۆ سەر ناوچە کشتوکاڵەکانیان و دوای ئەوە ئەم dashboard ە وەکو ئەمێ ئەوە بگەیەنم بە هەموو لایەنێک ئەم dashboard ە توێژینەوەیەک نییە بەحسێک من کردبێتم لەویا داتایەک عەرز بکەم یەک جار و بڕوا نەخێر چۆن ئێمە ڕۆژانە ئێستا زانین quality هەوا dashboard ێکی هەیە و ڕۆژانە سەیرەکەین ئەزانین quality هەواکەمان لە چ ئاستێکە ڕۆژانە ئەزانین کەش و هەوا پلەی گەرماکان دابارین چۆنە وەنیە ئەم dashboard ەش بەردەوامی هەیە ینی ساڵانە update ی داتا ئەکاتۆ لە بارودۆخی خاکی ناوچەی شارباژێڕ و لە ڕاستیە database ەکە وا داژنراوە ئێمە لە داهاتوێکە ئەتوانین ئەگەر پشت و پەنایەکی تەواومان هەبێت هەم لە ڕووی مرۆیی و هەم لە ڕووی دارایی بیکەینە ID خاک واتە هەموو خاکێک کارتێکی خۆی هەبێت ID ێکی خۆی هەبێت کە وەکو ناسنامەی ئەم خاکەی لێیات ئەم خاکە بارودۆخی چۆنە لەم ساڵە لە ساڵی داهاتووە چۆنە زوو زوو update کرێتەوە بۆی. واتای تر ئەمە یارمەتیش ئەیا بۆی کە ئەمەنە جوتیار بۆ نمونە هەڕەمەکی ئەم سەماد و پەینانە بەکار نایەنە ئەم تەوازونەی بزەبت یەکێک لەو مادەکانی خاک شتانەی کە تێکدا. ئێمە لە ناو dashboard ەکە بەرچاوە بێ دوایی جوتیارەکانیش دەتوانن ئیسفادە لە ئەم dashboard ە بکەن بە ئاسانی ئیتر بەپێی ئەمە ئەزانێ پۆتاسیۆم بۆ نمونە یەکێک لە مادە خۆراکیەکان ڕوەک پێویستێتی پۆتاسیۆمە ئەزانێ لە ڕێی ئەم شیکاریەوە پۆتاسیۆم چەندێکە لە خاکە لە خاکی ئەو ناوچەیە بۆیە زەڕور نییە پەینی پۆتاسیۆمی بخاتە سەر خاکەکەی بگرە ئەبێ جۆرێکی تر لە پەین ئیزافە بکات ینی زیا بکە بۆ خاکە کوشت و کاڵەکەی ئەمە بەگشتی بڵێن background ی dashboard ەکەیە بەڵام لە ڕاستیە ئەمەیە وەکو بەڕێبەری پرۆژەکە بە هەر باسی ئەم لایەنەش نەکەین ئێمە لایەنی پرۆژەکە نەئەهاتە بەرهەم بەڕاستی ئەگەر. پشتگیری کۆمەڵێکی لەگەڵا نەبووە یەکێک لەوانە هاوکارم بەڕاستی مامۆستا ڕازان کە هەمیشە پێکەوە ئێمە پرۆژەکەمان بەرهەمهێنا و بردمان وەکو لە فکرێکەوە چۆ بواری جێبەجێکردنەوە ئینجا لایەنی ڕێکخراویەکان و سەپۆرتەکانیان و لە هەمان کاتیشا خەڵکی ناوچەکە زۆر بەدەنگ پرۆژەکەوە هاتن بەڕاستی هەر کە پرۆژەکەشمان جێبەجێ کرد خۆیان بەشێک بوون لەو کەسانی کە ئیشیان تیا کرد و بەناو ئەگەر بڵێم دوو گەنجی زۆر بەڕێزی ناوچەکە کاک محەممەد و کاک ڕەنج ئەر یعنی ئەمەنە دڵخۆشم بە پرۆژەکە وان لێ هاو لە خۆشی پرۆژەکە وتیان ئێمەینەوە ناو کۆلێژی زانستی ژینگەکانە خوێنینەوە ینی چونکە ئەمەنە گرنگە ئەم پرۆژەیە باشە دکتۆر پرۆژەیەکی ژینۆ سەوز وایە لە بۆ داهاتوو. ئەو جگە لە داشبوردەکە و ئامانجی سێرڤەیەکەی و کە بەڵێ. داتا و شیکاریەکان ساڵانە تازاکرێنەوە ئەو جۆرە پەینە تەنها لە پاشەڕۆی گیاندارەکان ئاژەڵەکان بەرەمەهات پڕۆژەکە ناکرێت مەسەلەن لە هەموو گوندێک پڕۆژەکە هەبێت شتی وا ئەکرێ یان بەڵێ ناکرێ ئێستا ئەچینە سەر قورسە؟ نەخێر قورس نییە پڕۆژەکە ئێمە بۆ بە نایابی ئەبینین خۆمان لە ڕووی زانستیەوە چونکە زۆر زۆر سمپڵە زۆر ئاسانە زۆر باشە کلاسیکە زۆر ئامێر و مەکینە و شتی تایبەتی ناوێت هەر تاکە کەسێک ئەتوانێ خۆی ئامادەی کات بەس هەنێ تەکنیکە فێریەکەین بۆیە بەشێکی پڕۆژەکە بۆیە ئەڵێم تایبەتمەندی لێرە ئەبینێتەوە ئێمە خوێنکارەکانیشمان بە خۆشحاڵێکەوە بەشێ ینی بە خۆشحاڵە بەشێک بوون لە ناو پڕۆژەکە و جوتیارەکانی ناوچەکەمان کۆکردەوە ڕاهێنانمان پێکردن چونکە بەشێکی پڕۆژەکە فێرکاریە خەڵکی ناوچەکە ڕاستی ئێمە بەرهەمێکمان هەیە ناوی بەرهەمی پەینی ئەندامی بڕشتە، بەڵام ئەم بەرهەمە لە داهاتووە ئەبێ خەڵکەکە خۆی ببێتە خاوەنی بەرهەمەکە نەک ئێمە وەکو واتە کۆلێژەکە. خۆی بەرهەمی بەڵێ بهێنێ؟ ئێمە وەکو کۆلێژەکە یەک جار شتەکەمان کرد وەکو نمونەیەک قەناعەتیان پێ بکەین ئەمە سوودێکی تایبەتی هەیە بۆ خاکت بەس بە خۆشحاڵیەوە چەند وۆرکشۆپێک و training خولێکی ڕاهێنانمان بۆ جوتیارەکان کردەوە کە ئامادە بوون هەر دوای ماوەیەکی زۆر کەم، مانگی نەخایان، یەکێک لە جوتیارەکان ناوچەی سنکێ، کاک عوسمان، خۆی ئەنجومەنی شوێنەکەش بوو، هەستا هەر لە ناو گوندەکەی خۆی هەمان پەینی بەرهەم هێنایەوە و بەکاریشی هێنا، کە ئەمە مایەی خۆشحاڵی بوو بۆ ئێمە، لە دوای ئەوە چەند کەسێکی تریشیان، واتە ئەمە فێرکارییەکی بەردەوامە، ئێستا لە مەرحەلەیەک قۆناغێکی ترا چوینەتە پێشترەوە، ئێمە ئەچینە لای ئەوان فێریان ئەکەین، واتە ئێمە چیتر لە دوورەوە بە جوتیارەکان ناڵێین پەینی ئەندامی بەکار بێنن گرنگە بۆ خاکەتان، بەڵکو لە ڕێی ئەم و ئەمانەی وردە وردە دوور کەونەوە لە بەکار هێنانی پەینی کیمیایی، بەڵام لە هەمان کاتیشا نەچن پەینەکە بکڕن، پەینە ئەندامێکە، بەڵکو خۆیان سەرچاوەکەیان هەیە بەردەستە پەینی ئاژەڵی و پاشماوەی ڕوەکیە واتە هەردووکیان ئەو پاشماوە ڕوەکیانەی وەکو گەڵای لە پایزا دارەکان ئەوەرێ یاخود لە هاوینە پاشماوەی دەغڵەکانە پوش و پەڵاشێکی زۆر هەیە ئەمە هەمووی کۆکرێتەوە لەگەڵ پەینی ئەندامی بڵێن پەینی ئاژەڵێکە تێکەڵ ئەکرێ و واتە هیچ شتێک نییە لە دەرەوەی ئەم شتانە تێکەڵی ئەو نەخێر. پاشەڕۆیە بکرێت و بکرێ بە پەین وا نەخێر نییە؟ ئەمە جوانی پەینەکەیە ئەها. هیچ مەوادێکی دەرەکی کیمیایی بۆ ئیزافە ناکرێ زۆر سەر جوان. ڕێگەمان ڕێگەی ترمان زۆرە بڵێن سەمادی یۆریایی بۆ ئیزافە ئەکەن یا جۆرێک لە مەوادی تر نەخێر ئەمە هیچ مەوادێکی کیمیایی لە دەرەوەی ئەو دوو جۆرە هیچ شتێکی تری بۆ ئیزافە ناکرێت دکتۆر ژینۆ هەموو ئەگەر ئەمە پەرەی پێ بدرێ ببورە سەحەر نا نا گیان ئاسان ئەگەر ئەمە پەرەی پێ بدرێ ڕەنگە ئەو پەینانە دوو ڕۆژتر بێتە نێو نەمامگەکان و لێش بفرۆشرێ، لە نێو کیسی تایبەت بکرێ و بە ناوێکی دڵنیایی کوردی خۆی لێ ئێستە ببرێ. ئێمە وامان لێ کردووە، واتان لێ کردووە؟ بەڵێ لە کیسێکی تایبەتایە، پێکهاتەکەی هەمووی لەسەر نووسراوە، ناوێکی تایبەتی خۆشیە، ناوی برشتە، تخوا برش با بە واتە کوردیش بنووسرێت، با بە ئینگلیزی برشت هەر نەنووسرێ. خۆی ناوێکی ئەیش کوردییە. نازانم بەس نووسینەکان با بە بەڵێ کوردی بەڵێ بن. بە دڵنیایی بە کوردیش نووسراوە، پەینی ئەندامی زۆر برشت، باشە. تایبەتە پەینێکی خۆماڵیە، تایبەتە بە ناوچەی شارباژێر، بەس ئێمە یەک گەرەنتیمان لە جوتیارەکان ویستوە تەبعەن ئێستا ئەمانەوێ بچین لە ناوچەکانی تر داوایان لێکردوین لە بازیانە لە پێنجوێنە لە مەنتیقەی هەڵەبجە و شارەزوورە کە ئەوانیش فێرکەین ئێمە یەک تکامان لێ کردوون کە بەرهەمیان هێنا ئەگەر لەژێر چاودێری زانستی ئێ خۆمان بێت و هەم procedure ە بێت هەمان ناو وەربگرێ بۆیە ئەم ناوە ببێتە موڵکێکی تایبەتی کوردستان خۆی و کە هەڵقوڵاوی خۆمان بێت ئەم پەینە ئەم بەرهەمە. ژینگەییە بەڕاستی و داواشمان وابوو لە جوتیارەکان وردە وردە یعنی تر ئێمە بکەینە ئەوەی فێریان کەین لایەنی فێرکارێکی خۆیان بەرهەمەکە هەم بەکاربێن و هەمیش دروستی بکەن وەکو سەرچاوەیەکی دارایش ئەتوانن خۆیان لە داهاتووە لە ڕووی دارایشەوە سوودی لێ وەربگرن. جا جەنابت پێم وابێ وتت 18 ڕۆژی پێچێ پڕۆسەی بەرهەمهێنانی پەینەکە وەڵا کەمیشە ئاری زۆر ئەیا بەدەستەوە فڕێشی نایەنێتە فڕێشی نایرێ. ئەوەی کە بەڕێزت باست کرد پڕۆسەکە چۆناو چۆنە بۆ نموونە هیچ ئیمکانیەتێکی ناوێ هەر باخدارێک هەر جووتیارێک ئەتوانێت لە زەوییەکەی خۆی لە کێڵگەکەی خۆیا هەموو پڕۆسەکە ئەنجام با؟ بەڵێ بۆ جوتیارێک ئەگەر خۆی ئاژەڵدارێکی ئاژەڵەکانی هەبێ و پاشماوەی ئاژەڵێکی هەبێت و خۆشی خاوەنی کشتوکاڵ کردن بێت زۆر زۆر ئاسانە بێ بۆی ئەگەر ئەم کارە ئەنجام بات بەڵام بۆ ئێمە تۆزێ تێچووی ئەویست چونکە ئێمە بە دیەکانە گەڕاین داوامان لێکن پاشماوەکەمان گواستەوە بە ئۆتۆمبێل هەتا هێنامان ناو کۆلێژەکەمان دوو کرێکاریشمان بۆ گرت بڵێن بۆ تێکەڵکردنی ئەمە ئەو سەرچاوە مرۆیی و دارایانە بوو کە پێویستی بوو و ئەگەر لە کیسنان و packaging یشی بکەی ئەمەش بەشێک لە تێچووی ئەوێت بەڕاستی بەس ئەگەر ئەو خۆی بۆ خۆی دروست کات هەر بە بە تەن و بە تەراکتۆری گەورە پاشماوەکەی کۆکاتەوە لە جێی خۆیا دروستی ئەکا و بەکاری ئەهێنێتەوە. ئەی هەر ئەو تراکتۆرە بێنە لە کارگەیەکی گەورەیا بکرێ بە کارگەیەکی گەورە بۆ نا؟ ڕەنگە ئەوە ئاسانکارتر بێ. بەڵێ خۆی بیرۆکەکە بە تەواوەتی ئەگەر هەمووی بەم بەدەستەوە بەس بەشێکی بەس بریتی نییە لە بەرهەمهێنانی پێینی ئەندامی بڕشت بەڵکو بەشی تر بە دوای خۆیان ئێمە لە قۆناغی چوارەم بووین وتمان نمایشکردنی داشبۆردی پەینی ئەندامی برژ بەڵام قۆناغێکی ترمان هەیە کاتێک کە ئێمە ئەم هۆشیاریەمان گواستەوە بۆ ناو جوتیارەکان و بۆ ناو دێیەکان بە تایبەتی لادێکانمان ئەوە فێر بوون کە پەینی ئەندامی زۆر گرنگە بۆ خاکەکەیان و لە گۆڕانکارەکانی کەش و هەواش ڕزگاریانەکات چونکە ئەگەر خاکێک ئەمە وەڵامی جوتیارەکان خۆشیان بوو کاتی ڕاهێنانمان پێکردن وتمان ئێوە چەند جار ئاودێری ئەکەن لە خاکتانە وتیان ئێمە زۆر زۆر کێشەی ئاودێریمان هەیە لەبری چەند جارێک پێویستمان ئاودێری کەین خێرا خاکەکە ئاوەکە هەڵەمژێ و ڕۆ ئەچێت ئەمە مانای وایە پێینی مادی ئەندامی کەمە با کاتی پینەکە بەکارێنێ لەبری سێ جار ئاودێری بکات بۆ خاکەکەی دوو جار ئەیکات جارێک ئەیکا و دوای سێرێکی خاکەکەیەکاتەوە پێویستی بە ئاو نییە واتە وەکو مادێک ئیسفنجی وایە ڕتوبە لە خۆی کۆکاتەوە بۆیە ئەمە قۆناغێکیانە کاتێک کە ئەم هۆشیارە بڵاو بۆوە تەبعەن قۆناغی دواتریان ئێمە waste management ی ناوچەکەمان ڕاستێکی خۆی ناوی بڵێن ئایدیا گەورەکە بڵێن بیرۆکە گەورەکە waste management ی ناوچەکەیە واتە پاشماوەی هەموو ناوچەکە ئیدارە بیت بۆیە قۆناغی یەکەم پاشماوەی ئاژەڵێکە و پاشماوەی ڕۆکەکەیە کە گڕێگرێ ئەسووتێ بۆیە بە فیڕۆنەچێ ئەمەی لێ دروست کەن. لە قۆناغەکانی داهاتوو ترمانە کە ئەم بیرۆکەیە بە تەواتی جێگیر بوو لە ناو کۆمەڵگە و لە ناو جوتیارەکان و لە ناو شوێنەکە ئەو کاتەی نە قۆناغی بەرهەمهێنانی بایۆگاز و bio oil واتە چۆن گازی سروشتی لە پاشماوەکە دروست کەن ئەو کاتە چونکە کاتێک کە پەینەکە دروست دەکەن تۆزێک گازمان هەیە گازی کە لە هینەکەیەتە دەرەوە لە ناو پرۆسەی دروستبوونی پەینەکە ئەو کاتە لەم قۆناغی دواترە پێیان ئەڵێن چۆن ئەم پاشماوانە بکەن بە گازی سروشتی. ئەم گازە هەر ئەو گازەیە کە بۆ نموونە ئێمە لە خانووی خۆمان لە ماڵی خۆمان بەکاری ئەهێنین؟ بەڵێ ئەتوانین بۆ چێشتلێنان بەکاری بێنین، بۆ خۆ گەرمکردنەوە بەکاری بێنین کە لە زۆرینەی وڵاتەکان لە ناوچەی گوندنشینەکانیان خاو بڵێین گوندنشینەکان خۆیان هەڵەسن بە دروستکردنی ئەم گازە سروشتیە لە ناو ماڵەکانی خۆیانە ئەگەر یەک نمونە بگێڕمەوە بتانبەمەوە بۆ سەردەمی 11 هەزار ساڵ پێش ئێستا لە بێستان سوور کە ئەو ناوچەیەکی ئەسەری لێوە دۆزراوەتەوە لەو سەردەمەیە خەڵکی ئەو ناوچەیە لە لای خۆمان گازی سروشتیان بەکارهێناوە بۆ چێشتلێنان واتە پاشماوەی ئاژەڵەکانیان processing کردووە و خواردنیان بۆ دروست کردووە ینی لە bio ینی شتی بایۆلۆجیا ینی بایۆیان بەکارێنا سروشتیان بەکارێنا نەچوونە بڵێن گاز و نەوت و بەنزینەوەی نەوەدەکانیشا بەرمیلێکیان هێنا و نازانم پاشماوەی پاشماوەیان تێکرد و ئەترشا و ڕێک بابەتێکی بۆ شێوازێ ئینجا بەد قۆناغی دوای ئەوە یین چیەکەین ئەگەر تەمەن ما و ئەم تاق و توانای توانیمان بەردەوام بین یین ئیدارەدان بە پاشماوەی خۆراکی چونکە بەڕاستی ئێمە وەکو کۆلیژ زانستە ژینگەیەکان و ڕۆژانە ئەو توێژینەوە و داتایانەیەتە بەردەستمان بەشێکی زۆری پاشماوەی ناوچەی ئێمە. پاشماوەی خۆراکیە لە پێش هەموو پاشماوەکانی تر لە پلاستیکی و پەیپەر و هەرچێک بە دەرەجەی یەکەم پاشماوەی خۆراکیمان هەیە بەڕاستی پاشماوەی خۆراکیش پاشماوەیەکی ئۆرگانیە ئەتوانین هەنێ processing و میکانیکی بە دوایە بێنین کە بۆ زۆر بواری تر سوودی لێ ببینینەوە بۆیە ئەمە بە کۆی بابەتەکە بڵێین چەند قۆناغێکە قۆناغی یەکەمیان وتمان dashboard ەکە لە خزمەتی پەینەکەیا بوو پەینەکە ئێستا بەردەستە و هیوادارم ینی هەرکەس لە ئاستی خۆیەوە دووبارەی بتوانێت بکاتەوە بەڵام بەڕاستی بەژێر چاودێریەکی زانستی بەدوایە بێ بۆیەکە هەمان ئەو quality ئەو پێکهاتانەی تیا دەرچێتەوە کە ئێمە دامان ناوە لە ناو procedure ەکەیە و لە دوای ئەوەشە هۆشیاریەکی زیاتر بڵاو بێتەوە ناو تاکەکان لە ناو جوتیارەکانە کە دوورکەونەوە لە بەکارهێنانی پێنی کیمیایی و پێنی ئەندامی بەکاربێنن و بەڕاستێکی زۆر زۆر دەستخۆشیشم هەیە هەم بۆ خوێندکارەکانمان کە ڕاپرسیەکەیان کرد هەم بۆ ستافی مامۆستایان و فەرمانبەرانی کۆلێژی زانستە ژینگەیەکان و بە ڕاگرایەتیمان بە سەرۆکایەتی زانکۆمان کە بە درێژایی پرۆسەکە تەبعەن ئێمە لە 2023 وە ئایدیای پرۆژەکە هەیە بەس لە پار ئیتر لە مانگی چوارە بە تەواوەتی گەیشتینە ئەوەی کە جێبەجێی بکەین و لە ماوەی تقریبەن چوار مانگە هەموو شتێکمان تەواو کرد و الحمدللە ئیتر ئێستەوا یەکێک لە جوتیارەکان دروستی کردوێتەوە و دووبارەی کردوێتەوە و بەکاریشی هێناوە لە ناوشەکەی خۆی و سەوزەشی پێ بەرهەم هێناوە سەوزێکی زۆر جوان بەڵێ بەرهەمیشی لێ دروست کردوێتەوە بەڕاستی ئەمە جێگەیەکی زۆر زۆر خۆشحاڵی بوو بۆ ئێمە چونکە ئیمپاکتێکی زۆر گەورەی هەبوو یعنی خۆمان تەسەوری ئەومان نەکرد تەوقعمان نەکرد بەو شێوازە خەڵکی ناوچەکە بێن بەدەنگ پڕۆژەکەوە. لەشتان ساغ بێ بابەتێک بخوێنەوە هەموو جۆرە گیاندارێک پاشەڕۆی لێ وەرەگیرێت بۆ ئەو پەینە؟ بەڵێ یان تەنها جیای ناکەینەوە نەخێر. شتێکم بخوێنەوە وتی مانگای ڕەش شتی وا هەیە؟ خۆی ئێستا جوتیارەکان ڕاستەخۆ کە پاشماوەی ئاژەڵەکان بەکارێنن ئەگەر بەس پاشماوەی دەواجن بەکار بێنن کێشیان بۆ زەویەکان بۆ دروستە بێت کە یۆریای زۆر و خاکە ئەسوتێنە هەیە بەس هی ئاژەڵی بچوک بەکارێنێ لە بری زوو شی ئەبێتەوە لە خاکەکەی هەیە هی ئاژەڵی گەورە بەکارێنێ بەڵام جاری وایە ئەمە تۆزێ لە کێشەی دەغڵ و نەخۆشیان بۆ دروستەکا بۆ ناو خاکەکەیان بەڵام ئەم ڕێگەی ئێمە بەس هینی دەواجنی تیانە هی بڵین پاشماوەی پەلەوەری تیانە پاشماوەی ئاژەڵەکانی تر هەموو جۆری گەورە و بچووکی تایە و لە کاتی بەرەمهێنانەکەیە هەم ئەو ئەو پاشماوەی بڵێن تۆوانەی کە خواردنە بڵێن ئاژەڵەکە خواردوێتی لە ڕێی پاشەڕۆکێتە دەرەوە هۆکار بێ بۆ دروستبوونی دەغڵ لە ناو خاکی کشتوکاڵەکە لە بڵێن بە بۆ پرۆسانی کە لە ناو بەرهەمهێنانەکەیە لە ناو ئەچێت لەبەری پلەی گەرمی پینەکە لە فەترەیەکا زۆ زۆر بەرزە بێتەوە لە ماوەی ئەو 18 ڕۆژە ئەم جۆرە هەرچی بەکتریای زیان بەخش بێت لە ناو پاشماوەکەیە لە ناو ئەچێ هەرچی تۆوێکی زیای هەبێت ئەیمرێنێت و لە هەمان کاتیشا لە کۆتا قۆناغەکانی بەرهەمهێنانە جۆرێک لە فطر و کەڕوو دروستە بێت کە سوودبەخشن کە لە ناویە جۆرێک لە بڵێن غیزایی لە ڕووی پاشماوەی خۆراکیەوە قیمەی غیزایی پەینەکە بەرزەکاتەوە. باشە دکتۆر ژینۆ ئەم با بڵێین پەینی برشتە ئایا بۆ هەموو ڕووەکێک ئەبێت و هەروەها ئایا هەموو پێداویستەکانی خاکی پێ دابین ئەکرێت؟ بەڵێ بۆ هەموو ڕووەکێک ئەبێ بۆ هەموو جۆرە کشتوکاڵکردنێک ئەبێ ئایا دارە بڵێن بەرهەمهێنانی میوەیە یاخود سەوزەیە یاخود بەروبوومی دەغلی بڵێن وەکو گەرم و جۆ و بقولیاتەکانیش بۆ هەموو جۆرێکیان ئەبێت و لە هەمان کاتیشا شێواز پرسیاری دۆمیان چۆن ئەوەی کە هەموو پێداویستەکانی پڕەکاتەوە نەک هەموو پێداویستەکانی خاک پڕەکاتەوە بگرە وا لە خاکەکە کە بەرەنگاری کەم ئاوی ببێت و بەرەنگاری گۆڕانەکانی کەشوهەوا ببێت ئێمە من چەند جارێکی تر هاتمەتە ستۆدیۆی بەڕێزتان لەسەر خاک قسەمان کردوە بەڕاستی کە خاکی جیهان لە سەدا پەنجای بەرەو سەری لە ناو بەرەو ناوچوون چووە هەتا 2045 ئەگەر بەم شێوارە بەم شێوازە بەردەوام بین لە سەدا نەوەی خاکی کشتوکاڵی لە دەست دێین یانی تر شتێک نامێنێ بەناوی خاکی کشتوکاڵی تەنها چارەسەر پتەوبوونەکەی یان با بڵێم مادە غەزاییەکانی بەڵێ چونکە خاک چییە خاک چینێکی سەرەوەی. ئەم گۆی زەوی بڵێن هەسارەی زەویمان چینێکی سەرەوەی کە تقریبەن سی سانتیم هەتاوەکو مەترێک قوڵە ئەمە خاکە ئەوەی کە ئێمە کشتوکاڵی تیاکەین ئەو بەپێی قوڵی ڕێگی ڕوەکەکانە هەر تقریبەن سی بۆ 50 سانتیمێکە بێ ئەمەش بە بهۆی ڕاماڵین و لافا و کەم بارین و بە بیابان بوونەوە ڕۆیشتووە. بێگومان. تەنها چارەسەر لەسەر ئاستی هەموو جیهان یانی کە من ئەمە ئەڵێم تەنها چارەسەر چییە؟ گێڕانەوەی مادەی ئەندامییە بۆ خاکەکە. مادەی ئەندامیش لە ڕێی کێ گەڕێتەوە؟ لە ڕێی ئەم جۆرە بەکارهێنانی پەینە ئەندامییەوە. بۆیە یانی بەڕاستی ئەو بڵێین هەوڵەکان بۆ داهاتوویەکی دوورترە نەک بۆ ئێستە ئێمە تەنها بە برایەکی جوتیارمان بڵێین خاکەکەت پەینی ئەندامی بەکاربێنە خۆی لە پشت ئەم بەکارهێنانەوە ئەوەیە کە خاکەکی ئەم ساڵ بە ساڵ پتەوتر ئەبێت بەرگری گۆڕانەکان زیاتر ئەکا ئاو زیاتر لە خۆیا کۆکاتەوە کە باران ببارێ ڕاماڵینی بەسەرا نایە بڵێین texture ی خاکەکەی ئەگۆڕێت لە خاکێکی لمینەوە ئەبێتە خاکێک کە زۆر زۆر پتەو بێ پڕ بێ لە مادە خۆراکی و لە زیندەوەرە وردەکان. وردە وردە تەندروستیەکەی تەندروستیەکەی بۆ ئەگەڕێتەوە چونکە ئەو دوو خاڵی کە نەتەوە یەکگرتووەکان و هەموو جیهان وەکو پۆڵیسیەک دایان ناوە بۆ گێڕانەوەی خاکێکی تەندروست بەڕاستی یەکەم مادەی ئەندامەکەیەتی کە ئەڵێ 3% کەمتر نەبێت و دووەمیشیان دروستکردنی سێبەرە. واتە دروستکردنی سێبەر مەبەستمان چاندنی دار و ڕووپۆشکردنی خاکەکەیە، بەڵام پێش ئەمە ئەبێ مادە ئەندامێکی بۆ بگێڕیتەوە. بۆیە یەکێک لە چارەسەرەکانی گۆڕانەکانی کەش و هەوا و تێکچوونی دۆخی خاکمان ئێستا کە خەریک بێ بەرەو خاکێکی ڕووتەڵە بڕوا بە بەکارهێنانی ئەم پەینە ئەندامییە ئەگەر ببێتە ئەوەی وەکوو عورف و عادەتێکیشی لێ بێت بڵێن ئەمڕۆ من جوتیارم ئەم خاوەن خاوەنی ئەرز و کێڵگە و ئاژەڵداری خۆمم، ئەگەر ئەمە وەکو عادەتێکی دروستکردنی پەین بۆ خاکەکەی خۆمی لێ بێت، بۆ مناڵەکانیشم ئەگوازرێتەوە. ئەمێنێتەوە. چونکە واتە ئەمە من دەرمان و چارەسەریشە ئەسڵەن. بەڵێ چارەسەرێکی درێژ خایەنیشە نەک کاتی بێت. بێگومان. ئەمە واو لێکا وردە وردە لە ڕووی مادیشەوە بەڕاستی جوتیارەکان سوودێکی زیاتریان بەرەکەوێ لەبەروی کە پەینیش هاوردە نەکەین لە ئیتر پەینی وڵاتانەوە. کیمیایی ناهێنی کە ڕاستە. نازانی چییە چییە چی بەڕاستی نییە ڕاستە. ئێمە لە ڕاهێنانەکان بە جوتیارەکانمان ئەوە وتووە کە پەینی کیمیایی هەر هەمان ئەو پاشماوەی چەک و تەقەمەنیانی جەنگی جیهانی دووەمە کە نەزانرا چی لێ بکرا کرا بە پەینی کیمیایی و بۆ خاک بەکارهێنرا بەڕاستی وەکو ئێستا یانی جاران لە شەڕا خەڵکی پێ ئەکوژرا بەڵام لە دوای ئەوەوە ئیتر خاکی پێ کوژرا ئەو زیندەوەرە وردانەی ناو خاکی پێ لە ناو برا وردە وردە وا لێکا کە بەروبوومە کشتوکاڵێکەش بەروبوومێکی تەندروست نەبێت بەروبوومێکی کیمیایی بێت یانی کە تۆ ئەیخەیتە ناو بازاڕەوە جا بەڕاستی تام و چێژی ئەو بەرهەمەشی کە بە مادی ئەندامی و بە شێوەزێکی ئۆرگانی بەرهەم بێت زۆر جیاوازە لە تام و چێژی بۆ نمونە تەماتێ یا خەیارێک کە بە سەمادی کیمیایی بە خێرا پەروەردە کاتێ کرابێت. چاوەڕێکەین لەشتان ساغ ئیشەڵڵا بەروبوومەکان دەستان خۆش بێ بێتە پڕۆژەیەکی زۆر زۆر بازاڕەوە. پیرۆز و جوانە. بەڕاستی ئێمە هەر لە پڕۆژەیەکا نایبینینەوە یانی لە بێگومان. خەونێکا ئەیبینینەوە کە لە داهاتووە هەموو ناوچەی کوردستان ئەو ئیشەڵڵا. بەرهەمانەی کە هەمانە بەرهەمێک بێت لەسەر ئاستی هەموو جیهان ئەوە ئێوە یانی بە خەونی دەرەجە یەک خەونی بێت. بەدیهێنراوە کە هاتۆتە ئیشەڵڵا. بەدی لە خەون ئیشاڵڵا تێپەڕیەوە ئیشەڵڵا. ئیشاڵڵا دەستان خۆش ئیشاڵڵا. بێت دکتۆر ژینۆ دەستی خالید ئێوەش خۆش بێ دەستان زۆر بەڕێوەبەری سوپاس. پڕۆژەی پەینی ئەندامی بڕەشت زۆر زۆر سوپاس بۆ زۆر ئامادەبوونت سوپاس بۆ دەستان ئێوەش خۆش بێت دەستان بەخێر خۆش بێن. بێ بەس ماوە. هەمووانەش خۆش بێت کە لەگەڵتانن بەڕاستی بێگومان. بەڕاستی زۆر پیرۆزە. زۆر سوپاس و پێزانینمان هەیە بۆ تایبەت بۆ dashboard ێکی زۆر تایبەتمان بۆ دروست کراوە لەلایەن دامەزراوەی مید فاوندەیشن و لە هەمان کاتا ئەو ڕۆژەی کە event ەکەشمان کرد بە سپۆنسەری میدیایی دەزگای میدیای کورسات کە لە هەموو بەشێک و لە هەموو پارچەیەکی پڕۆژەکە support مان بووە هاوکارمان بووە لە ڕووی میدیایی و لە ڕووی ئەوەی کە چۆن بتوانین ئێمە ئەم پەیامە بڵاو بکەینەوە لە ناو کۆمەڵگەکەمانەوە لە ناو هەموو لایەن بڵێین ناوچەکانی تری کوردستانیشەوە کە لە ڕێگەی چی دەزگای بە ئێمە میدیای بکرێ وەکو کوردساتەوە کورسات ئەتوانن ئەم درێغی هەواڵانە ناکەین. بڵاو کەنەوە بۆ ئێمە لەشتان دەستان ساغ خۆش بێ بێ زۆر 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 بەخێر بن زۆر دووبارە سپاس دەستان سەرکەوتوو بن. خۆش. و سپاس و پێزانینیشم بۆ سەرۆکایەتی زانکۆی سلێمانی و بۆ ڕاگرایەتی کۆلێژمان و بۆ ڕێکخراوی WFP بە تایبەت کە زۆر ماندوو بوون لەگەڵمانا و سپۆنسەری سەرەکیشمان سیدا. دەستی ئێوەش خۆش بێ و لەشتان ساغ زۆر بێ سپاس بۆ زۆر زۆر هەموو بەخێر بن. لایەکتان. دەستی هەموویان خۆش بێ کە هاوکارتان بوون. چینە.